گورترین کمپانیای خواردنی خیره لجیهاندا زیاتر لە 38000 ناوەندی فرۆشتنی هەیە. ژمارەی بنکەکانی لجیان لە ژمارەی نەخۆشخانەکان زیاترە. 81 ساڵە لە ڕیزی باشترینەکان. بە تەنها لە ساڵی 2020 نزیکەی 200000 کارمەندی لجیهاندا دامەزراندووە. کاتێک باسی خواردنەخێراکان و بەتایبەت هەمبەرگر دەکرێت، مەحاڵە ماکدۆنالد بەبیردانێت. کەم کەسەیە نەیناسێت و گوێبیستی ناوی ئەم کۆمپانیایە نەبووبێت. بۆچی ماکدۆنالد ئەوەندە بەناوبانگە؟ ریچارد و ماوریز ماکدۆنالد ساڵی 1940 لە کالیفۆرنیا چێشخانەیەکی بچووکیان دروست کرد. بنکەی سەرەکی ئەم خواردنە بەناوبانگە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە. دوای ماوەیەکی کەم بوونە شوێنێکی تایبەت بە فرۆشتنی هەمبەرگر. لێرەوە چیرۆکی سەرکەوتن دەستی پێکرد. هەرچەندە ماکدۆنالد بە هەمبەرگر ناوبانگی دەرکردووە، بەڵام لە ناو لیستی خواردنەکانیدا خاوەنی چەندین خواردەمەنی دیکەیە. نانی بەیانی و زەڵاتەی تایبەت بەخۆی هەیە. لۆگۆی براندەکە لە ناسراوترین لۆگۆکانی جیهانە. لە ساڵی 2018 بڕیاردرا لە هەرژەمێکیدا لە 600 کالۆری زیاتر وزە نەدات. نزیکەی 68 ملیۆن کڕیاری لە 119 وڵاتی جیاواز هەیە. داهاتی ساڵانەی ملیاران دۆلار. ساڵی 2020 داهاتی سەرجەم لقەکانی گەیشتووەتە 4.73 ملیارد دۆلار. خواردەمەنی تایبەت بە منداڵانی هەیە کە تایبەت ئامادە دەکرێت و پێشکەش دەکرێت. لە نێو بازرگانان و پیاوانی کاردا شەڕی گەورە لەسەر وەرگرتنی لقەکانی ڕوودەدات. لە ئەمریکیەکان بە یەکێک لە باشترین خواردنەکانی مێژوو دادەنرێت.